گرانیش سرپرستی ام جمو جولانی دکردو لهل دگرا تا هل گرا بزوتنوی گران لهلو مرجک دا سری هل دا یکتی لقناغی که سیاسی و نیونیگری نزیک دا کوتوا سالها بولناو یکتی دا گفتگوی اشکراو نهینی با نیکردنوی حملانی یکتی لمیدیکان دا دستی پیا کرده بو خریک بو سرکردهاتی و ارگانکان پروژه و رخنی بنمای نویان گلاله دا کرد حتا لسیمین کنگره دا بسند بکره ریک لکاتی چی وادا بزوتنوی گران که سالها بو ریخستنو آراستی نهینیان پیچوانی دیسپلینی یکتی لناو ریزکان دا پیکوانابو لادروی ولات شوا کوتنا جموجولو اوانی امپیشل کاریشان جبجه دا کرد ریخری گشتی بزوتنوی گران خوی سرپرشتی دا کردنو لحل دا گرا حتا حل گرا حل گرانوی کش توسقالک ریزیان بو میجو خویان لناو یکیتی بو دستکوتو پیشمرگن نهشتوا بو اوی بزوتنوی گرانیش بتوانی رخکانی بمیجو دا بهاو سنگرکانی دا بخوشویستی و عشتی و کمالایتی دا به بربستی سیاسی و دربستی هاوریتی بریجه ریخری گشتی پیکره یکی ریخراوی او توی حل بجارد هر لناوی بزوتنوکو حتا ارگانکانی تاناوی کادر و اندامانی تیکرا بو او بو بتوانی بجور گوشان بکات به اسلامی نوا بکون جانی یکیتی و سرکردکانی لبابتکی کردستانی نوی دا حتوا لم دوائی نجدا بو اوی بتوانی لبرانبر نارزای و رخنکانی نو بزوتنو چاو دیری چی ورد بکات و مترسی لسر بزوتنوکو دور بخاتوا جواتی نشتیمانیشی دروس کرد بلام خوی یکی یکا دست نشانی کردنو سپندنی با برودانی سیاستکشی لناو خلق دا هر لسر حلدان و با حلمت چی توندی بی بزایی دیش یکیتی کوتا چلاچی لماوی حلمتی حل بجارد نکند اوی ماوی چی زور خری گشتی لزور تاریک کند زنیاری لسر حکومت و یکیتی کو کرده و لناو خلق دا و لشاشه تلفیزونی که ینند دور لرسا و یاسا حلی رشتن بمش رای گشتی بطایبتی لوانی کردستان و ریزکان یکیتی دوچاری شلاجانی سیاسی و درونی کرد گرینترین سیاستی گران دجایتی پارتی و سروکایتی برزانی بو لمش زیاتر وین پیشنده دا که گوای امام جلال و یکیتی بونتا پاشکوی پارتی و شوین برجواندی عبوری کوتن ام سیاستا حتا راده چی دیار کاریگری لسر درون و حلویست یکیتکانیش هبو بلام لیره دا پرسیاری چی آزار بخش با رخر و جفاتی گران دیتا آراوا اویش اویا آیا گران او دجمنایتی پارتی و پروپاگندهی دیجی یکیتی برده سر چودیری سیاسی و مروفی دلسوزو نوسری بر پرسیاری پرسن اجتماعی دیموکراسی کن که تیک لسر شاشه تلفیزون سیری راگیندنی رکوتنامی سیاسی گران پارتی دکاتو دیقت لولاما شرمنانکانی سروچی وفدی گرانو بزی هست با سرکوتنی سروچی وفدی پارتی دادات بوی دردکوه که گران چکت نکی سیاسی در حق با خیال و خیالدانی گران خوازکان کردوا هر لبابتکی کردستانی نده هاتوا استا کاتیتی یکیتی پرسیاری چی گرمو گر لتنوری رکوتنی گران پارتی در بینیو بپرسی ایدنگ داری دلسوزی گران ای اوانی براسی لناخی خوتان دا بی برجواندی تایبتی پروشن بو دیموکراسی داد پروری ای اوانی رازگویان باورتان با گران کرده بو دنگتان لسه حل بجاردن دا پیدا بو لویجدان تان دا پرسین دوی ام رکوتنی پارتی گران کاتی نهاتو لخوتان بپرسن که گران بو چی لگل پارتی پیچوانی بلنکانی پیشو رکوتوا بو چی گران لم رکوتن دا هیچی لده سلاتی پارتی لسروکاتی هرمو بو وزارتکان پارزگاکان نوتو بازرگانی و دستکوتکان کم نکردوتوا بو چی گران لده سلاتیش پیلسر پشکی ده سلاتی یکیتی دادگره ایده پرسن که بو چی جاران گران دیانود پارتی بکوژانی حفده شبا تسلیم دادگاه نکد استا لمره کوتنه دا دور و نزیگ باسی سزادانی توان بارکان نکن بله ای دنگدرانی گران ایوال لسرکردهاتی گران دا پرسن چونچونی دا توانه نارضایی ایوو رخنی ایوو بو چوار سالی آرامی لحکمت و پرلمان و کومل بدنگ بکد براستی کاتیتی دنگدرانی گران دنجی خویان با گران ندن چونکه گران لپیامکانی کدابوی با خلق حل گراوتوا استا در کوت گران لا دروش مکانی پاشگز بوتوا لگل پارتی ری کوتوا لم بینه دا یکیتی لا سر سیاستی راستی خوی بردواما اویش سیاستی حکومتی یک ریزی نشتیمانیا لسر بنمای هاوسنگی هیزکان بو را پراندینی ارکن نشتیمانیا کن سیاستی ریک نکوتنی دولین لسر حسابی لین چیتر سیاستی چار سر کردنی تواوی چشکان لسر آسی عراق و بشکانی کردستان بدیالوگ سیاستی پسند کردنی سوسیال بو چار
چارەسەرکردنی بێکاری بۆ هەمووان نەک چاوشەکردنی ژنانی ناوماڵ. سیاسەتی جێبەجێکردنی بڕیاری سەرۆکی هەرێم لەلایەن سەرۆکی نوێی پەرلەمانەوە بۆ هەموارکردنەوەی پرۆژەی دەستوور. سیاسەتی برەودان بە دیموکراسی و ئازادی و مافە مەدەنیەکانی ژین و پیاو، نەک سیاسەتی دروشمبازی و لادان و بادان. ئەو سیاسەتە زیان بەخشەی هەڵگەڕانەوەی گۆڕان لە دەنگدەردا. دوایوی نوشیروان مصطفى ریخری حزبی گۆڕان چەند جارێک لە دوان ئۆتۆمەتی ناڕەوایی بەرامبەر بە خەڵکی کەرکووکدا لە دوا کۆبوونەوەشیدا قسەی نەشیاو بە کەسایەتیەکی دڵسۆزی وەک دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک دەکات. ئەمەش بووەتە هۆی ئەوەی حزبی گۆڕان هێندەی تر لە بەرچاوی کەرکووچەکان ناشرین تر بێت. بەو پێی برینی کۆنیان دەکولێنێتەوە لە بەرامبەردا کەرکووچەکانیش وەڵامی دەدەنەوە. وتە ئۆتۆمەتەکانی نەوشیروان مصطفى بەرامبەر کەرکووچەکان نامۆ نیە، دوێنێ دۆشینی حزبەکان و ئەمڕۆش تۆمەتبارکردنی ئەو کەسەی کە لە ماوەی سێ ساڵدا بە جۆرێ خزمەتی کەرکووچی کردووە. خودی ئەو حزبەی کە نەوشیروان مصطفى و گۆڕان بوونە بە پاشکۆی لە ماوەی 25 ساڵدا نەیانتوانیوە ئەو خزمەتە پێشکەش بکەن. شخصێک بە درێژایی تەمەنی لە ئەمریکا بۆ ئەی هێنن ئەیسەپێنن بەسەر ریژنەیەکا بۆ ئەوەی بە ئەوێ بە سەرۆکی لیستەکە. و ئەمووتەیەش هێندەی دیکە حزبی گۆڕان و ڕێخەرەکەی لە بەرچاوی کەرکووچەکان ناشرین کردووە و برینی کۆنیانی کولاندووەتەوە. هاوڵاتیانی کەرکووکیش لە بەرامبەر ئەو وتانەدا وەڵامیان هەیە. ئەو قسانەی کردوویەتی کاتی خۆی بەرپرسی لقی سێ پارتی دووبارە ئەو قسانەی دووبارە کردەوە، ئەوش لەو جۆر ڕێککەوتنەکەیان کردووە. بۆیەوە ئەمانە هینیا دەستیان کردو ناو یەک و لە دژی دکتۆر نەجمەدی ئەم قسانە ئەکەن. ئەم قسانە کاریگەری لەسەر کەرکووچەکان، کاریگەرێکی لەسەر خەرکی کەرکوو نیە. خەرکی کەرکووک لە سەرەتاوە، لە سەرەتای هەشتاکان، ئەگە بزانین لەم شارێ لە سەر 82 خەرکی ئەم شارە، گەنجی ئەم شارە نیە، لە دژی ئەم گەورەترین دیکتاتۆر هاتنە دەستو نیە. دەیان گەنجی ئەم شارە شەهید بوو، بریندار بوو. بەڵام ئێستاکە بە قسەی هەلقو بەلەقی ئەمانە هیچ تاثیر لە خەرکی ئەم شارە نا. خەرکی ئەم شارە سەوزە بە سەوزی دەمێنێتەوە. خەرکی ئەم شارە یەکێتیە تا سەر ئێسقان. کاک نیشێروان چی کردە بۆ کەرکووک با بزانین؟ هیچ شتێکی هەیە لە کەرکووک؟ ئەم خزمەتە کە لە کەرکووک کراوە بە مدەی سێ ساڵ، بە 25 ساڵ نیە لە کوردستان ناکرێ، کە ئیستا دەسەڵاتی دووەم بەدەستێتی. و دکتۆر نەجمەدین جۆ لەو قسانە هەر ناگرێ. کاک نیشێروان مستەفاش بە کابرایەکی خۆی بە سیاسەت مەدار دانە چەو قسەیە جوان نەبوو بۆ ئەو کە کردی بە بەڕێز دکتۆر نەجمەدین. من وەکو گەنجێکی شاری کەرکووک و خاوەن شەهید براکەم ئەلێرە لە سێدار دراوە لە شۆڕیجا، خۆم و باو باپیرم ئەکەم بە قوربانی یەک هەنگاوێکی دکتۆر نەجمەدین. ئێمە ڕاهاتووینە لە کۆمەڵە قسە کە نێوشیروان مستەفا بیکە لە ڕابردوویشا کۆمەڵە قسەی کردووە کە کەرکووکیەکان هاتوونە حزبە کوردستانەکان دەدۆشن. ئێمە کوردین کوردمانەوێ، دکتۆر نەوێ نامانەوێ. کاک نێوشیروان ئەگە تۆ نەخۆشی وەرە با دکتۆر نەجمەدین عیلاجت بکا. ئەم قسانەی کە تۆ بە دکتۆر نەجمەدینی ئەڵێ ئەوە بۆ خۆتی بلێرەوە. جارێ بڕۆ جنسیەکەت و جەوازەکەت لە بەریتانیا دابنیە، وەرەوە ساری شاری سلێمانی جنسیەک و جەوازێکی عێراقی دەربکە، ئەو جا باستە دکتۆر نەجمەدین بکە. هاتە لای دکتۆر نەجمەدین، ئەم پێشوازیەی لێ کراو دەستخۆشی لە دکتۆر کرد. ئێستا هۆی چییە وا گۆڕا؟ ئەم گۆڕانەی سەبەبی چییە؟ ئەگەر ئیسفادەیەکی هەیە لە پشتەوە بۆی و بە وڵاتانی تر دەمێکراون ئەم قسانەمان پێ بڵێن. هیچ تاثیر لە ئێمە ناگا. ئێمە حزبی بەعس دەیتوانێت تاثیرمان لێ بکات لەم گەڕەکەی شۆڕیجەیە کەوا ماڵمان ڕووخا، ماڵمان وێران کرا، برام شەهیدە، خۆم بە خاوەن شەهید دەزانم. ئەم قسانەی نۆشیروان سەبەر لای ئێمە یەک پول یەک نایەنێ. بە توندی ناڕەزایی خۆمان دەرەبڕین دەربارەی ئەو قسانەی کەوا بەڕێز نەوشیروان مستەفا کردی دەربارەی کەسێکەوە هەموو شاری کەرکووک بە هەموو پێکهاتەکانەوە خۆشیانەوێ و لەبەر ئەو شە جوانانەوە کردێتی توانی لە ماوەیەکی کەمە دڵی شاری کەرکووک بۆ خۆمووی ڕاکشێ بە کورد و بە عەرەب و بە تورکمانەوە. من داواکارم ئەو کە سوودایانانەی وات جاهی دکتۆرەکەن با بە خۆیانە بچنەوە. هەندێک لەلایەن بەلاماری دەور و ڕاستی چاویان لە ئاستی گۆڕانکارەکان و کاروانە ئاواوەکان نابینن. کەرکووچەکان دەڵێن ئەو قسانەی بەڕێز نەوشیروان مستەفا پولێکی قوڕاوی ناهێنێت، بەڵکو ئەمە بۆ ئەوەیە خۆی زیاتر شیرین بکا لای ئەو دەسەڵاتەی کە پەیمانی شەرەفی لەگەڵدا ئیمزا کردووە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک.